ئێمە سێ لێ خۆشبوونمان هەیە، بەهۆی ڕۆژوەوە، بەهۆی تەراویحەوە، بەهۆی لەیلەت القدرەوە. من صام رمضان إيمانا واحتسابا غفر له ما تقدم من ذنبه، من قام رمضان إيمانا واحتسابا غفر له ما تقدم من ذنبه، من قام ليلة القدر إيمانا واحتسابا غفر له ما تقدم من ذنبه. ئینسان ئەگە بیەوێ لێخۆشبوونی خوا بۆ خۆی مسۆگەر بکا، ئەتوانێ شەوانی لەیلەت القدر بە ڕێگەی سوننەتی پێغەمبەری خوا زیندوو کاتەوە، کە پرسیارەکەی جەناب ئەوەیە کە پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم شەوانی زیندوو ئەکردەوە، یەکەم بە نوێژ و عیبادەت، بە شەو نوێژ، چونکم شەو نوێژ وەکو ئەڵێ سیفەتی پیاوچاکانە و پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم تەرکی نەکردو. حتا حەدیسەکە فەرمی معلومی جەنابتانە، پێغەمبەری خوا سەری لە سوجدەیا بوو، ئەوەندە دوعای کە ئەوەندە نوێژی کرد سەری بەرزۆ نەکرد. عائشە علیه الصلاة والسلام ڕزای خوای لێ بوتی پێغەمبەری خوا، خوا لە گوناهی لەوە پێش و داهاتووش خۆش بووە، ئیتر خۆت ماندوو مەکە لە شەو نوێژا لە عیبادەتە. فەرمووی ئەی نابێ عەبدێکی شاکر بم؟ ئەی پێغەمبەرێ صلی الله علیه وسلم کە خوا لە گوناهی پێش و داهاتووی خۆش بووە، لەبەر چاویەتی خوا ئەو هەموو حرمەت و ڕێزەی لێناوە، هیشتاک و سەری لە سوجدەیایە و ئەیەوێ خۆی بەو شایستە نازانێت کە حەقی خوا باو شاکیر بێ. بۆیە بە شەو نوێژ و بە عیبادەت خۆمان مەشغوڵ کەین، بەتایبەتی لە شەوانی لەیلەتول قەدرا.